بکە بزانە چەند کەس دێ بۆ لای ئێمە کە ئەڵێ پاکانەم بۆ بکەن، غەرامەی ئەکەین. غەرامە بەچی؟ بڕۆ 10 نەمام بکڕە بینێژە، بڕۆ 20 کیلۆ کیسە بکڕە تەوزیعی کە. ئەمە ئیشەکانی ئێمەیە. سەبارەت بە بیناسازی ئێمە، من خۆم شەخسی خۆم لەگەڵ بەڕێز حاکم فایەق کە سەرۆکی شارەوانی سلێمانی بۆ چوومەتە لای لە هەموو وڵاتێکە شۆستە مافی مرۆڤ وەکو بە باسم کرد کە ئەمێ خەڵک دەڕوا بەسەریا وشت. شۆستە مڵکی منە بەسەریا بڕۆ، مڵکی خەڵک نییە. ئەتوانرێت ئەو سەیارانەی کە ئەو کابینەی بینایی کە دروستی کردووە، ژێرزەمینەکەی نەکا بە مەلەوانگە، ژێرزەمینەکەی نەکا بە سۆپەرمارکێت، ژێرزەمینەکەی نەکا بە بەینی ریاضیشی تیا با گەراج بێ بۆ سەیارەکانی. لە هەموو وڵاتێکە شوقەی سەکەنی هەیە. سەیارەکانی عیمارەکە، ئەو عیمارەیە 20 ماڵ نیشتەجێ، لەو 20 ماڵە با 10 ماڵ سەیارە هەبێت. 10 ماڵەکە ئەبێ سەیارەکە لەکوێ دانێن؟ لەسەر شۆستەکە کە تۆ ئێمە ئەو بە مقتەرح داوانە. سەبارەت بە حکومەت، من حکومەتی هەرێم نەک حکومەت، هیچ حکومەتێک بەوە زەرەر ناکە، بەڵام خۆی زەمیر ویژدانی خۆی ئاوەکە بەرداتەوە. ئاو ملکی میلەتێک، ملکی حکومەت نییە. بەڵام من زوو ئاماژەم پێ کە من کارگێڕی ئاومان زەعیفە، دەبوایە زووتر کاری بۆ بکەین، ئیشی بۆ بکەین، چونکە ئاو دەستی پێ بگرین. ئەو وڵاتانی کە من باسیەکەم ئەوان خەمخۆری ئاون. کارەبا ئێستا یەکێک لەو بڕیارانەی کە درا لە کۆپنهاگن، سروشت بەکار بێنین. ئێستا زۆر، ئێستا پۆڵندا، لە ئێران، تورکیا wind power بەکارێنن. لە ڤاتیکان 2020 تەواو ئەبێت، گرامێک CO2 ناکاتە هەواوە، گرامێک CO2 نابێت بچێتە هەواوە، لە بەرەوەی هەموو مادەکانی بە solar panel energy ئیشی پێکا. لە دوبەی، دوبەی مدينة بدون كربون، 50,000 کەسی تیا دانیشێت، هەموو شتێکی تیا بە تاقە شەمسی ئیشەکە. بەڵام ئایا لای ئێمە ئەمە چۆتە بواری جێبەجێکردن؟ من نەتای لەگەڵ و بەڕێزانە قسەم کرد، کاک ئەو کوڕێ کۆمان لێرە بوو.